دیارە دوێنێ شەو ڕووداوێکی ناخۆش لە شارۆچکەی چەمچەماڵ ڕووییا، پاش ئەوەی تۆمەتبارێک ئەچێتە وێستگەیەکی بانزین، دوای ئەوەی کە کارمەندەکە هاوکاریە کات و بانزینی بۆ تێکا، داوای پارەی لێکا. دیارە ئەم نکۆڵیەکە لەوەی کە پارەی باتێ و شتێک لە بینیان دروستە بێ بەوەی کە ئەو بێ پارە نایەت و کارمەندەکەش دیارەوێ پارەی لێسەنێ. لە ناکاو تۆمەتبارەکە دەمانچە دەرێنێ و فیشەکێکە نێ بەو کارمەندەی وێستگەکەوە. دواتریش وەک لە گرتە ڤیدیۆیەکانیشا دەرەکەوێ، ئەو کارمەندە ئەوێ لە دەستی هەڵبێت و بڕوا بەوەی کە ئیتر تەقەی لێ نەکا و وازی لێ بێنێ، بەڵام تۆمەتبارەکە ئەچێتە ئیدارەی وێستگەکەوە، لە ئیدارەی وێستگەکەشا فیشەکی پێوە نێ و ئەو پارەی کە لە چنگی کارمەندەکەی وێستگەکە دەریێنێ و ئەڕوات. پاش ئەوەی کە پۆلیس و سەرجەم دەزگاکانی تر ئاسایشیش ئاگادار کرانەوە بەو ڕووداوە، زۆر چالاکانە، زۆر بەوەی کە هیمەتێکی گەورەیان کرد کە لە دەستپێکی تاوانەکەوە تا چواری بەیانی ئاسایش و پۆلیسی چەمچەماڵ و پۆلیسی فریاکەوتن و بنکەی شۆڕش لە هەوڵدا بوون بۆ دەستگیرکردنی ئەم تۆمەتبارە. چواری بەیانی ئەم تۆمەتبارە دەستگیر کرا، پشکنین بۆ ئەو ماڵە ئەنجام درا کە تیا مابۆوە، دەستگیرا بەسەر دەمانچەیەکی جۆری تۆکاریف کە نۆخۆرە، لەگەڵ ئەو ماتۆڕسکیلەی کە پێی بووە لە تاوانەکە، لەگەڵیا پاش ئامادەکردنی بۆ بەردەم دادوەری لێکۆڵینەوەی چەمچەماڵ دانی ناوە بە تاوانەکە.